ئای خۆشترین کاتی ژینمم ئەو کاتەی تۆ دەبینم، دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم، دەست هەڵناگرم لە باڵات لەسەر تۆ بڕژێ خینم، خۆشم دەوێی بەس گیان سوێن بە ئیمان و دینم، وەرە دەستم دەست تۆ کە ساڕژ کە زام و بینم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ ئەسرینم، ئاوات و ئارەزوومم تۆ ببیە هاوسەرینم، بتکەمە خانمی ماڵێ لانکت پێ ڕاهەژینم، خوا دەکا باڵای تۆم بی لا باشتی بەرینم، وەکو فەرهادی شێوان شێت و شەیدە شیرینم، یانە وەک کاکەم مەمێ عاشق بە خاتوو زینم، دڵدارم خۆشەویستم شەیدای دوو چاوی شینم، هەندرێ ناکۆی دۆست و برای شیرینم، بەیاتی ڕانیەی زۆری لێ ڕادەبینم، بۆ کەیوان کۆسرەتی وا هەست ناکەم غەمژینم، بۆ هانا بەریتانی سوێند بە ئیمان و دینم، لەگەڵ سەردار بابۆڵی چاو دەژێڕم نایبینم، کاک فەرمان لێرەیە و سوکەی فەرمان چاوشینم. ئای کەی دێوە نازانم لەمێشە چاوەڕوانم، بۆچی ئەو هەم لێ دەکەی چیە سوس و تاوانم، حەز دەکەم لە بێ تۆی هەمیشە لە زیندانم، هەزار خۆزگەم بەو شەوەی گەر هاتی بۆ جێژوانم، دەستت لە ناو دەستم بوو سەرت خست بۆ سەرڕانم، دەتگۆ تەنیا هی تۆمە من بەبێ تۆ ناتوانم، یان دەبێ بۆ یەکتر بین یانە لە گۆڕستانم، واز لەوەش قەت ناهێنم بەمان و بە لەمانم، ئێستەش وا لە من دووری هەواڵێکت نازانم، بۆچی دوورت لێ گرتووم زۆرت لێ نیگەرانم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ گریانم، سەربەستم لە مەیخانەم دوای لە تۆ دابڕانم، چەند حەز دەکەم لەلام بی دابنیشی شان بە شانم، پێت بڵێم نازەنینم خۆشم دەوێی وەک گیانم، خوا دەکا باڵای تۆم بی پاشا میرم سوڵتانم، بۆ فەرما چاوشینی شانی داوە شانم، ڕامانی مۆنیکا دۆستی بەدڵ و بەگیانم، بۆ هەورۆ فەڕەنسی سوکەی مامە کارزانم، کارزان بەریتانی دۆستی کاکە کەیوانم، سەرداری بابۆڵی لەو فەتاعەی دەڕوانم، بۆ سەردار بابۆڵی لێرە لە دۆستەکانم، شادی فەتا ئاغایە بۆ خۆی نادا نیشانم، چالاشی ئاکۆی لەو شاکۆی دەڕوانم، بۆ هەڵمەت عەلاقی هەر ئەتۆی پشتیوانم، هەر ئەتۆی پشتیوانم. ئای بەچی پیاوی شێت دەکەم باڵای بەرز و ڕێک و جوان، چەندی لە گەرمی جوانە دڕ و یاقوت و مەرجان، ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتە زیندان، دەست هەڵناگرم لە باڵای بەهێز لە سوێند و قورئان، دەڵێم ماوێ زارت بم وام لێ مەکە بێ پەیمان، ئاوات و ئارەزوومە پێردام نیشی شان بە شان، کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان، هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆت دەگرێ بە چەندگان، بێزار بووم بە تاک و کەی هەموو مەینەت و گریان، چاوەڕێی ئەو ڕۆژەیمە تۆ بێیتە لام بەسەردان، تێرت لە ئامێز بگرم ماچ بکەم سەری کوڵمان، من درێ ناکۆی دەڵێی لێک دەدەم بەلان، بەیاتی ڕانیەی دەیڵێم وەک عەلی خەندان، کۆسرەتی پایەدار بن هەر پایەدار بێ کەیوان، ئەو چاوشینەم بۆ شاد بی بارەکەڵڵا کاک فەرمان، بۆ هەورە فەڕەنسی خۆمی دەکەم بە قوربان، بۆ مامۆ ئاکۆی با نەڵێ ئەم نینە دوان، شاد بێ مامۆ ئاکۆی هێمن لێی لە بەخامکان، سەهەندی ڕانیەی بەستام ئەتێ ڕانیەیان، نەخۆشی ئەو سەهەندەی سوک سوک لێی لە بەپەنجان. لەسەر هیچ و خۆڕایی بۆ لێم زیزی چاو بەخومار ئەو ساڵ گەلێک گۆڕاوی ئەوانە بووی ساڵی پار بۆچی جارێ ناپرسی لای منێشی بریندار دەست هەڵناگرم لە باڵات لەسەر تۆ بدرێم لە دار تۆعنەکا بۆ من لەبی ڕەنجم دەڕوا بە خەسار شیژۆڵەی ناس و نازدار لێم دەڕۆن بە لەنجەولار لە هەولێری وەک باش کەسێ نابینی بێیار هەرچ و کوڕی دایبینی هەم جوانن هەم خوێندەوار شان بە شانی یەکتری دەڕۆن دەستە پارکی شار زولفت وەکە قەرەبوو بات تێک دەکەون زار و بار دڵم بۆ ئینام مشار لێ بڕیم سەبر و قەرار هەستا بکەم بچمە ماڵی چاوڕەشی مەمک هەنار بەڵام وەختم نەبوو بچم بۆم هاتە پێش ئیش و کار فکرم هێنا سەریان لێ زەلەی بوشێ بینمە خوار تەماسی لەگەڵ بگرم لە حاڵم بێ ئاگادار مزاحیمێک پەیدا بوو کارم لێ تێکچوو یەکجار هاوارە یا پێغەمبەر یان پیری قەرەچێوار ئەو ڕەنجەی داومە بۆ یار ناڕواوەشی بەفری پار ئۆندەی لە تۆ ناگەڕێم ناگەڕێم لە ئیش و کار جوانی وەک تۆم نەدیتیە جومعانە لەسەر چنار هانا بەریتانی بە دوور بێ لە چاوزار لەگەڵ سەردار بابۆڵی پایەدار بێ پایەدار هانا بەریتانی بە تۆ دەکەم ئیفتیخار سەردار زۆری خۆش دەوێ سوێندم بە سەیدی نازدار هندرێن ئاکۆی ناوەکەی دەکەم تۆمار لەگەڵ بەیاد ڕانیەی بە دوور بن لە چاوزار بۆ کەیوان کۆسرەتی بەو بەلانە دێمە خوار بۆ هەڵمەت عەلاقی قەتی نەبینم غەمبار هەر پایەدار بێ شاکۆ بە تۆ دەکەم ئیفتیخار شادی شادی براتە بە دوور بێ لە چاوزار بۆ کاک شادی براتە بە دوور بێ لە چاوزار. پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو عفریتەی شێت شەیدای کردیمە ئەو بەژنە ڕێک و قیتەی عەیفە لۆ بەژنێ باریک وا دەژی لەو کۆریتەی نازانم کوو مێردی کرد بەو کابرایە ساقیتەی شەوێ تاکو بەیانی داڵێتن لە لیتەی یاخوا مێردەکەی بمرێ بەخۆم لێدەم لافیتەی ئەو شۆلۆی دەست بە ژوانێ بکەومە خوڕ و لیتەی دەست بە پێش دەرچین ماڵیان دەری دەینم بە فیتەی وەک گەریلای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی وەک پێشمەرگەی یەکێتی تەنزیم بم لە کۆمیتەی پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی بەخوای تازە بەرنابم بە 2000 واسیتەی با فەرمان جێ بگری لەو بەندە بە تەختیتەی هەزار بەندی نەزانم لە دەست ناگرم لاقیتەی چالاکی ئاکۆی زەفتی کە لەو شریتەی قوربانی فەتاحی بێ دهۆک هەتا زاویتەی دهۆک هەتا زاویتەی.